لەگەڵ کاک سەلاح مۆنیکای خۆشەویست لە هەولێر و هاتووە منافسە بکەین. منافەسەکەش دە ڕۆژە هەر خەریکین وتی سارێ من بە قوتە منیش وتم هی من بەخۆتە. ئەجا ئەم خولیایش لەسەر گرە و پارە ئەوانە نییە وەکو گرروپە شتێکە خولییا و ئارەزوی و خۆمانە ناو قوڕ هەوراز بازدان هەموو شتێک. ئەجا دەستکاری سیارەکانمانەکەن هەر لە تایە و هەر لە مەکینەی بەقوت و هەر لە گێڕ و هەر لە ڕۆت و لە هەموو نەمیکانیکەکانی. بەڕاستی وەرزشە ئەم هەموو شاخ و کێ و کوردستانە ئەگەڕێن هەم جەوێکی خۆش و برایانەوە هەم ئەوە گروپی هەولێر و سلێمانێ و حاجیاوا و ڕانیە و دهۆک و شڵاتزێ و چەمچەماڵ و هەڵەبجە و بەڕاستی داوا لێ ورنەکەم ئەگەر بازی شوێنەکانم بینەبێ لەم کاتەیە ئەمانە هەمووی شۆفێری چاک و بەتوانا و بەغیرەت و سیارەی باشیان پێەیە. ئەم وەرزشە قوت و تۆرکی سیارە و لێهاتووی شۆفێر دەرەخا چ لە ناو قوڕ چ لە ناو شاخوداخ چ لە ناو دۆڵوشت ئەم لەوی و دەبڵوشتە دەستکاری ەکری بۆ فلێکسکردن ئەجا چ بازدان بازانی سە من بازم یاوە لە کوردستانە کەس بازی وانیاوە سیارەکەم نشکاوە لەوانەیە بازدرابێ بەڵام بەو شێوازە نەبوو کە سیارەش کەس نێنێ ئەم بازە کە من داومە یا مادینی کوڕیشم هەرعینەن شێت سیارەکەمان وا دەستکاری کردوە لە وەزن و لە هەموو شتێکا گونجاوە بۆ بازانە ئەم یاریش کە کردومانە بەڕاستی هەر بۆ ئەوەیە بۆ کاتبرنە سەری خۆمان و چۆن هەموو وەرزشێکەیە ئەوە ئەم شوێنە قوڕەکە بوویتر ئەو شوێنە قوڕاوەکان هەچی کامەی ناڕەحەت بوو من پێیان ڕۆشتم ئەوە ئێساچین شوێنەکە گۆڕین شوێنەکە بۆ سیارەکە هیچ نەبوو بێ بچینە شوێنەکەەوە شاسیش بگرێت چەقینی تیاابێ ڕاکێشانی تیاابێ لە بەرۆ یاریەکە خۆشتر بێت. لە هەولێ ڕاهاتوم بۆ گەشت لەگەر برانی ئۆفرۆدی سلێمانی ئەجا شوێنی وا هەیە پڕە و بەفرە و هەورازە و نشێوە بە لە هەموو شوێنێک شوێنی ئاسێمە دەڕۆی ئەو شوێنەکانی کە ئاسەبین هەموو نەخشتەیە چەقینی تایە ڕۆیشتنی تایە ئیمکانە جاری وا هەیە وەرگەڕانی دیابی هەموو شتە ڕوەدا بەس بۆ خۆشیە مناقسەس بێات بۆ خۆشیە لەسەر پارە وشتیوانە ئەمە ئارامە شتیوان ناکەین لەسەر پارە شتانە شتانە یەک وەک بە خۆم تابل نیم. تا بینەری ڤیدیۆی زیاتر بیت بیرت نەچێت سابسکرایبی کەناڵی دوا ڕۆژ بکەن.